ئەو دیمەنەی کە دەیبینن ئەمە جۆش و خۆشی سەردەم چین و توێژە جیاوازەکانی شاری هەولێرە بۆ لەدایکبوونی ڕزگارکەری مرۆڤایەتی کاریەکەیان بە شێوازێکی جیاوازەوە خۆشەویستی خۆی بۆ لەدایکبوونی دەردەبڕێ بەجۆرێک بەشێکیان بە سرود و وتاری ئاینی و هەندێکیشیان بە بەخشینی نامیلکە و دابەشکردنی شیری نیە. موسڵمانانی شاری هەولێر بە گەرم و گوڕیەوە بەشداریان لەم یادەکرد و دەڵێن بەتەنان ڕۆژێک بۆ دەربڕینی خۆشەویستی بۆ سەروەری مرۆڤایەتی بەس نیە و بەڵکو پێویستە هەموو ڕۆژێک موسڵمانان یادی ئەو مرۆڤە گەورەیە بکەن و سونەتەکانی زیندوو بکەنەوە. بە بۆنەی لەدایکبوونی پێغەمبەر سەڵا سەلەم پێغەمبەری مرۆڤایەتی و مامۆستای مرۆڤایەتی لە مینبەری پەیامەوە پەیامی ئاشتی پەیامی پێکەوە ژیان و پەیامی بەهاباڵاکانی مرۆڤایەتی ئاراستەی سەرجەم مسلمانانی هەرێمی کوردستان و مسلمانانی جیهان دەکەین و پیرۆزبەیان لێ دەکەین. بەڵام گرنگ ئەوەیە ئێمە بەڕاستی پەیامەکانمان لەبیر نەچێ. ئەو پەیامەی کە بوو بەهۆی ئەوەی کە مرۆڤایەتی لە ژێریدا بحەسێتەوە و زوڵم و ستەم نەمێنێ و عەدالەت بچەسبێ و مرۆڤەکان بە مافی خۆیان بگەن، ستەم لێکراوان بگەنە مافی خۆیان. سەرەتا پیرۆزبایی خۆم ئاراستەی گشت موسڵمانانی جیهان دەکەم بە تایبەت کوردستانی خۆشەویست. ڕاستە خۆی لەناومان نییە ئێستا، بەڵام با سونەتەکانی با ڕەفتارەکانی ببێتە هۆی ئەوەی کە تەبایی لە نێو هەر هەمومان بڵاوێتەوە. منداری هەولێر نوێتی بفکرمی ئەو یادکردنەوە هەر هەبووە هەر بووە وەچ ئەو بەناوی ئەو پێغەمبەرە زاتە سەری بە سەڵەڵا عەلەیهی وسەڵەم دەینم خەرک مسرشی بە قەلبی دادێ. شاری هەولێر جیاوازە، خاستن ئەو منتیقەیە هەر جیاوازە زۆر زۆر فەرقی لەگە شارەکانی دیکە. ئەمن لەوەتی مندارم موالی شێستی بێنجم عمر پەنجا قسو سارە ئەو یادە هەر هەبووە. پیرۆزبایی لە هەموو مسلمانانی جیهانەکەم بە تایبەتی مسلمانانی شاری هەولێر، ئەو شارەی کە هەموو ساڵێک یادەکی و ئەکەتەوە کە یادی سەر سوڕهێنەر کە هیچ کەس لە هیچ شارەکی ئەوە ناکرێ. لەبەر ئەوەی ئەو شارە کە خۆشەویستی خۆی خۆشەوێ کە محەممەد ئەلمستەفایە. مامۆستایانی ئاینیش لەم ڕۆژەدا بە وتاری ئاینی هاوڵاتیان زیاتر هۆشیار دەکەنەوە بۆ ئەوەی دەست بە سونەت و ڕێبازەکەیەوە بگرن. کە ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر مەعنای زۆری دەدا، لەو ڕۆژەی پێغەمبەر کە لەدایک دەبێ تاقی کیسرا ئەو زاڵمەی فارس هەر هەمووی دەشچێتن و هەمووی دەرزی دەکەوتێ. جەیشی ئەبرەهە و ئەبرەهە لە ناو دەچێ. ئەو ئاگرەی هەزاران ساڵ بوو ئاگر پەرستەکان کە لێی نەدەگەڕان بکوژێتەوە کوژاوە، کەواتە بە هاتنی پێغەمبەری خۆشەویستمان نوری چاومان محەممەد المستەفا سەڵە الله عەلەیه وسەلەم لە ناوچوونی زاڵمەکانە، لە ناوچوونی بیر و باوەڕە باطیلەکانە. ئێمە زۆر زۆر دڵخۆشی لە ڕۆژی لەدایکبوونی محەممەد المستەفا سەڵە الله عەلەیه وسەلەم سەرداری مرۆڤایەتیدا. پەیامی ئێمە لە هەموو خەڵکی کوردستان ئەوەی بزانن کورد قەومێکی مسلمانن، خەڵکێکی مسلمانن، خەڵکێکی دیندار مبینە ها ئەو هەموو خەڵکە هاتیدە دەرێ هەمووی لە خۆشەویستی محەممەد المستەفا سەڵە الله عەلەیه وسەلەم ئەو کەسانی کارێکی خێر دەکەن لەو ڕۆژانەدا، ئەو کەسانی خۆشەویستی خۆیان دەردەبڕن دڵ نیابن ئینشاءەڵا لەگەر محەممەد المستەفادا حەشر دەکرێت. ئەوەی شاری هەولێر لە شارەکانی تری هەرێمی کوردستان زیادەکاتەوە لە سەردەمی سوڵتان مزەفەرەوە، هاوڵاتیانی ئەم شارە بە گەرم و گوڕی و جۆش و خرۆش و چالاکی زۆراو جۆرەوە یادی ئەم ڕۆژە دەکەنەوە. شاری هەولێر جیاواز و سەردەم شار و شارستەکانی تری هەرێمی کوردستان لە ڕۆژی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتی بەتێکڕا خۆشەویستی وەفایان بۆ پێغەمبەر سەڵە الله عەلەیه وسەلەم دووپات کردەوە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.